لە ڕۆژانی جەژنی قوربان زۆرترین گەشتیار ڕوویان لە ناوچە گەشتیارییەکانی باڵەکایەتی و وەرتێ کردووە. ئێرکانە سەیرانگای وەرتێیە، زێوی وەرتێ، سەیرانگایەکی زۆر خۆشە لە تەواوی خوارووی عێراق و بەتایبەتی خوارووی عێراق و کوردستانیش زۆر ڕوو دەکەنە ئێرکانە و سەیرانگایەکی زۆر زۆر سەرنجڕاکێشە بەڕاستی. ئێرە زۆر خۆشە و کەش و هەوایەکی دڵگیری هەیە و فێنکە، پلەی گەرمای نزمە. دڵخۆش بووین ئەوڕۆ پشوومان بوو هەم جەژن بوو دڵخۆشی خۆمان لێرە دەربڕی. باڵەکایەتی ناوچەیەکە دەخوازرێت زۆرترین شوێنەکانی بۆ لایەنی گەشتیاری سوودی لێ وەربگیرێت، بەڵام حکومەتی هەرێمی کوردستان کەمترین ڕۆڵی هەبووە لە بنیاتنانی ئەو ناوچە گەشتیاریانەی کە ئێستا لە سنووری باڵەکایەتی و وەرتێ بوونیان هەیە. ئێرە شوێنێکی گەشتیاری زۆر خۆشە، من لە هەولێرەوە هاتووم سەردانی ئێرەم کردووە، بەڕاستی کەش و هەوایەکەشی جیایە لەگەڵ هەولێرە و پێویستیشە حکومەت شێرپەنجەی هەبێتن بۆ خۆشکردنی ئێرە زیاتر تا خەڵکیش زیاتر سەردان بکەن. کە پەرە بە ناوچە گەشتیاریەکانمان بدەن لە عەینی کات ئەمە هەر چاومە لە نەفت نەبی ئەو ناوچە گەشتیارانە زۆر لە نەفت بە قوەترە ئەمە کلتورەکانمان زۆر زۆر لە نەفت بە قوەترە چەندەها خەڵک لێرە لەو سێبەری ئەو کەپرانە کە دانیشتیە ئیستیفادە لێ دەکا وە خەڵکەکی هەژاریش لە عەینی کات لێرە ئیش دەکا ئەوجا بە پاک و خاوێنیە ئەوجا بە کرێدانە بە هەر شێوازەک بی. نەبوونی هێلەکانی پەیوەندی و کەمیی خزمەتگوزاری گەشتیاری و خراپی ڕێگاوبان و نەبوونی شالیاری منداڵان گلەیی بەشێکی زۆری گەشتیاران بوو. شوێنێکی زۆر خۆشە بەڵام خزمەتگوزاری پەیوەندی و ئەنتەرنێت و ئەوانەی زۆر کەمە و شوێنپەنجەی حکومەتیش لەم شوێنە گەشتیارییە کەمە وەک ڕێگاوبان و ئەو شوێنانە. من وەکو خەڵکی کەرکوک لە کەرکوکەوە هاتووم بۆ سەیرانگای ورتێ، سەیرانگایەکی تازەیە بەڵام ژمارەی زۆری گەشتیار وای کردووە کە ڕێگا نەبێ بەتایبەتی بۆ گەنجان، ئەمەش واتای ئەوەیە کە گەنجان ناتوانن ئەم ناوچانە ببینن. شوێنێکی زۆر خۆشە گەشتیارەکی زۆر ڕووی تێدەکا بەس هەندەک کەم و کورتی هەیە هیوادارم حکومەت ئیهتیمامی پێ بدا لە ڕووی ڕێگە و بان. لەبارەی کەشوهەوا و نزمیی پلەکانی گەرما و جوانیی سروشت و گونجاوی ناوچەکە بۆ لایەنی گەشتیاری، هاوکات بوونی بەفر لە چواروەرزی ساڵ، چەندان بنەمای گرنگی گەشتیارین کە ئێستا لە سنووری باڵەکایەتی بوونیان هەیە. ڕۆژ لە دوای ڕۆژ هاتنی گەشتیاران بۆ ناوچە گەشتیارییەکانی باڵەکایەتی لە زیادبووندایە. ئێستا ئێمە لە ناحیەی وەرتێین، زۆرترین گەشتیار لە ڕۆژانی جەژن سەردانی ناوچە گەشتیارییەکانیان کردیە و داواکارن حکوومەتی هەرێمی کوردستان زیاتر گرنگی بەو ناوچانە بدات. ئیسماعیل عوسمان، کوردسات نیوز، ناحیەی وەرتێ.